ڕۆژانە لە بەشێکی زۆری شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان خواست لەسەر بەخێوکردن و ڕاگرتنی باڵندەکان زیاد دەکات بە تایبەتی ئەو باڵندانەی کە ناوازن و شێوەیەکی جوان و تایبەتیان هەیە وەکوو کەناری و خوماخۆر و بەبەغا و چەندین جۆری باڵندەی تر لە ساڵی 2014ەوە دوکانێکوانداناوە ئەم دوکانە و کویانەی چی دیاتەوە بۆ بەخێوکەران ئێمە زۆربەی تەنها مریشک و کۆتلمان نێچکە لە هەموو جیانە لەم جۆرە دوکانانە ناکرێت مریشک و کۆتل لەگەڵ ئەم باڵندە بچووکانە بەخێوکرێت لە مەترسی گواستنەوەی نەخۆشی هەیە لە نێوان ئەو دوانە توشکە دوو جۆری زۆر جیاوازن لێرەش نرخی باڵندە جیاوازە زۆربەی نرخەکان بەخێوکەران خۆیان دایانەنێن ئێمە لێرە زیاترین تێر کە فرۆشت بێتمانیان کە بنرخی بەرز بێ باڵندەی کاردیناڵە کە جووتی فرۆشتمانە بە 750 دۆلار باڵندەیەکی دەگمەنە و جوانە و دڵخۆشە بەشێک لە هاوڵاتیان کڕین و فرۆشتنی پێوە دەکەن بۆ دابینکردنی بژێوی ژیانیانە بەشێکی تریش وەک هاوڕێیەک بۆ کات بەسەربردن و جوانی لەنێو ماڵ و شوێنی کارەکانیان ڕایدەگرن چونکە ئەوان پێیان وایە کە بوون و ڕاگرتنی ئەو جۆرە باڵندانە جۆرێک لە ئاسوودەیی با دڵ و دەروونیان دەبەخشێت لە ساڵی 2016 تێر بەخێوەکەم کەشتی ژەر بەخێوەمە کردوەتە بۆنی داوڕان و ڕۆشتن بۆ دەروی وڵات واتنەوەم هەر تێرم بەخێو کردووە ئیتر کە ئاسمانی دەستمکە کردوەتەوانێەوە وەڵا ئێستاش تێرێکم نەخۆش بوو ئیتر لە ماڵەوە بوو خێزانم وتی بۆ شوێ چیوتم وەڵا کوڕە گەورەکەم نەخۆشە بم بەخستانە بەڕاستی من تێرەکانم هەر لە دڵۆ خۆشمن هانی بۆ ڕام نەگرتم بڵێم وەڵا بۆ خێر و بۆچی بۆچی من هەر لە حەزم لێت یوەکو حەزی خۆم ئەم باڵندانە هەندێکیان لە کوردستان هەن و هەندێکیان لە وڵاتانی ترەوە دەهێنرێتە هەرێمی کوردستان بە جۆرێک هەر باڵندە و تایبەتمەندی خۆی هەیە لە ڕووی نرخ و شێوە و قەبارە و جۆری خواردن و شوێنی بەخێوکردنەکەی باڵندە بە گشتی دوو جۆر خواردنیە خواردنێکیان سەرەکیە کە پێکهاتووە لە تێکەڵەی تۆوەکان بڵین لە چەند تۆیەک پێکهاتووە ئەوە باڵندەیە و بە پێی جۆرەکەی ئەگۆڕێت خواردنی تاواکەریشمانەیە وکو پێی ئەوترێ لای خۆمان پێی ئەوترێ سریلاک کە ئەم جۆرانەیە وکو سەریشیەکەی زۆربەی جۆری باڵندەکانی تایە ئەمیش بە پێی قۆناغەکان ئەگۆڕێت هەر قۆناغە و جۆرە خواردنێکی تایبەتی خۆی بە پێی ڕێژەی پرۆتینەکەی ئەگۆڕێت یا ڕێژەی چەوریەکەی ئەگۆڕێت لە زۆرێک لە وڵاتان ساڵانە فیستیڤاڵ و پێشبڕکێ بۆ باڵندەکان ئەنجام دەدرێت و بووە بە کەلتور کە ئەمەش نیشانەی گرنگی دانا بەبوون و مانەوەی باڵندەکان تا وەکو لە ناوچوون بپارێزرێت. شاڵاو عەلی، ئێنارتی، سلێمانی.